هەروەها محمد بن عبدالوهاب رحمە اللە خۆی بەڵێ عالم بوو بەڵام بە تەئکید کوفر و شرک و جاهیلیەتی تێکەڵ بە یەکتر کردبوو وەکو لە کتێبەکەیا مسائل الجاهلیە تیایەتی هەموویانی بەلای یەکەوە وەکو یەک لێ کردووە. افحکم الجاهلیە یبغون ئەو بەلای هیچ شتێکی ئەوەندە گەورە نەبووە تاکو بڵێین سیستمی حوکمی جاهیلیەتی پێ ڕەفز بێ لەبەرئەوەی لەو زەمانەیا لە وڵاتی ئەوانە شتی وا نەبوو. ئەمە جگە لەوەی لە شێوازی دەعوە کردنەکەیا خەڵکێکی زۆری بە موشریک دانا و خوێنی حەڵاڵ کردوون و کوشتوونی و هێرشیان کردۆتە سەریان و شەڕی وا هەبوو 7000 کەسی تیا کوژراوە لە بەینی ئەوان و موسڵمانانی ترا بە نەزەری ئەو یا موسڵمانانی دوای ئەوان ئەتباعەکانی ئەو بەرامبەرەکە کافر بوون جنا بەرامبەرەکەش هەر ئەهلی ئیمان بوون و موسڵمان بوون و دەعوەت دەعوەکە تەبعەن بە تەئکید لەم لایەنانەوە من پێم وایە تەوحیدێکی نوقسانە ئەوەی محەمەد بن عەبدولوەهاب رحمە اللە و وەهابیەتەکەش بۆ خۆی توندڕەویەکی زۆری نواندووە. خەتی تەنزیمی دەولە لە خەتی ئەوانەوە هاتووی، فەیسەڵ الدوێش و ئەو خەتەی پێی وترا ئیخوان. خەتی مەدخەلیزم و تەسلیم بوون بە وەلی ئەمر و حاکمەکان، ئەو خەتەش لە هی عەبدولعەزیز المنقریەوە هاتووە، خەتێکی ترە کە هەر هی وەهابیەکانە، واللە اعلم.